Hi, Haukar. I'm glad you Hello, joined. teacher. Thank you, me too. Can you remind me which group are you in? I'm in group 9. Yeah, ninth group. You haven't finished the program, right? Yes. Yeah. So I'd love to know about your journey toward learning English. How was your journey? Before joining this program. Yes. First of all, I would thank you. My journey of learning English has been a long one, but it has also been a rewarding one. My dedication and hard work have paid off, and I am now able to communicate effectively in English. I can read and write with confidence, and I can express my ideas and thoughts fluently. I'm proud of the progress I have made, and I am excited to keep learning and growing as I continue on my journey of learning English. پێما بێستا کاتی وێ زیاتر سوود وەرگرین لەو بواری کاری تێداکەین بەگەڕان بە دوای سەرچاوەکان و بێگومان فێربوونی زمانیش ئەو کارە دواسانەکە. تۆ وەختێکە کارێکت بێ بتێ بەرەو پێشی بێریت پێویستی بە ڕیسێرچ و گەڕان و ئەمانێ و فێربوونی زمانی ئینگلیزی ئەوە بۆ ئاسانەکات. So what's your reason behind joining this program? You want to learn more and you improve your English. Is there any goals? Yes, I decided to join this program, translation diploma course, to improve my English fluency. I chose Awat Academy because I knew them. I had taken another course for brain activation. I knew that the Awat Academy staff are very helpful and loyal, and they have a lot of energy for teaching and learning. So before joining this program, you've taken a brain activation course, and after that you decided to join this program. Yes. لەبەرەوەی کە بەڕاستی ستافێکی زۆر ناوازە و کارامە و دڵسۆزن. من چەند کۆرسێکی تریشم وەرگرتووە لەبەرەوە بڕیارما کۆرسی ترانسلیشن دیبلۆما کۆرسەکەش وەربگرم لە هەر لەو ڕێگەیەوە ینی ستافی ئەوەت ئەکادیمی ناسی. It's amazing. So how was your English level? How was your speaking before joining this program? It is normally good, but پاش بەشداریکردن لە کۆرسەکەیە ئەو زۆر باشتر بوو، ینی توانێ قسەکردنەوەمانم زۆر باشتر بوو. تا چەند ئەم پرۆگرام یارمەتی ئەوەی داوە کە تۆ زیاتر سیقە و بەخۆ بێت و بەینەسی قسە بکەیت متمانە بۆ درۆزە بێت. یارمەتی زۆری گیاوین لەبەرەوەی کە ئەم پرۆگرام ینی تەنها ئەوە نییە بڵێ پێکاتووە لە بابەتێک. It consists of some parts like listening and writing, grammar and vocabulary, pronunciation, and the other great one, speaking with a native teacher. It's great, I think. Yeah, so you mean all the skills needed to the languages just covered in this program, right? Yes, right. Yeah, so how about the weekly test and students monitoring? Teachers in this program, they are monitoring students and there are weekly tests. How is it for you? Yeah, it's great. The weekly test and live lessons are very useful because if we didn't test, maybe the student give up or slow down. And in the live lessons, the communication between participate and teacher makes stronger, I think. ئەوە بەڕای من سوودێکی زۆری هەبوو چونکە ئەگەر تەنها پرۆگرامێکی تۆمارکراو بێ ئەوە با بڵێن خاوبوونەوەیەک لەوانەیە ڕووبایان بەردەوام بوون نەبێت لە دەرسەکانە لەبەرەوە هەم تێستی هەفتانە هەم لایف لیستنەکان زۆر پێویست بوون. کەواتە ئەوانە ڕاستەوخوانێ ئێوەتان خوێند یاخود ئەو تێستی هەفتانەی کە بەردەوام لێپرسینەوە هەبوو لەوەی کە خوێندکار بەکێو گەیشت و ئەم تاقیکردنەوەی کرۆ یاخود نەیکرۆ یارمەتیدەرێکی زۆر باش بۆ بۆی کە تۆ بەردەوام بیت و یعنی جدی بی لەگەڵەوەی کە تۆ هەوڵی زیاتر بدەیت بۆی دوانەکەویت. Yeah, exactly, it's right. ئەگەر بەتەنها بوومە وانە تۆمارکراوەکان بووایە یعنی وانە ڕاستەخۆکانی لەگەڵانە بووایە تۆ توانێت ئیسپادەی لێ بکەیت کە ئێستا یعنی گەیشتێکی زۆر لێکرۆ ئێستا بەس ئەگەر تەنها وانە تۆمارکراوەکان بووایە چۆن ئەوە تۆ؟ ئەگەر بەس وانە تۆمارکراوەکان بووایە
تەسەور ئەەکەم ئیسفادەی هەبوایە بەڵام وەک ئەوە نییە کە تۆ بەردەوام بی. If you only take a recorded program you can't finish it on time. ئەتوانین لە کاتی خۆیان تەواویکەی but I think it's not useful like when you have live lessons. چونکە ڕاستەوخۆکاندا تەسەورەکەم شتی نوێ فێرە بیت و ئەو پرسیاری لا دروستە بێت ڕاستەوخۆ وەڵام ئەدرێتەوە چونکە مامۆساکە لەگەڵتا لەسەر خەتە و بە مەڵێ مامۆسای شارەزار لەگەڵە ئەو پرسیارانی لا دروستە بێت لە کاتی خۆیان جواب بدرێتەوە. تا چەند لە پڕۆگرامی دیبلۆمی وەرگێڕان کاتێکە بۆ من تۆ پرسیارێکت هەیە شتێک ناڕوونە لە شتێک تێ ناگەیت هاوکارت بوون بۆی بە خێرایی وەڵام بدەن و شتەکە بۆ ڕوونکەنەوە تا ڕادەیەکی زۆریان یەکێک لە خاڵەکانی ستافی ئاوات ئەکادیمی ئەوەیە کە بەڕاستی زۆر دەسۆزن very helpful and loyal and they have a lot of energy for teaching. هەر کاتێک تۆ ئەتەوێ یانیان لەسەر خەتن هەم بە گروپەکانی تەلێگرام بێ هەم بە وانە ڕاستەوخۆکان و تێستەکان بێ یارمەتی دەرێکی زۆر باشن. وەتا تا ئێستا تۆ لە هیچ شتێکا کێشەیەک و بۆ دروست نەبێت دروست نەبووە کە ناڕوون بێلات و یاخۆ جێگەی پرسیار و بەدلات کە نەتوانیت وەڵامەکە و دەست بکەوێت لە پڕۆگرامەکەیان؟ نەخێر تەنها کێشە لەوانەیە گەر هەبوو بێ لەلایەن خۆمانەوە بێ لەبەرەوەی کە بەبوونی ئیشکار و لەوانەیە بەعزیەکان نەتوانی حەقی پێویست بی بە وانەکان لە کاتی با بڵێن ڕاهێنان و ساڵکردناگینەوە ستافی ئاوات ئەکادیمی هیچ کەم تەرخەمیەکیان تیان نابین. If you would know English in college or university, how is studying would be like for you? You know, if you just back to college and you would know English in this level, would it be any easier for you? If you know English or Arabic, I think studying in college or anywhere is more easy and effective and valuable. کاتێک کە تۆ فێری زمانێکی نوێ بیت یان ئاشنا ئەو بۆگەن ینی تۆ ئاشنابی بە شارستانیەتێکی نوێ ینی دەرگای کۆمەڵ زانیاری بە سوود بەڕوا ئەکرێتەوە. فێربوونی هەر زمانێ بەڕای من ئاشنابوونە بە شارستانیەتی ئەو دەوڵەتە ئەو وڵاتێکی کە تۆ زمانەکان فێرە بیت. بەتاکید یعنی کە تۆ هەر زمانێکی نوێ فێرە بیت ئاشنای کەلتوری ئەو وڵاتە بیت و هەروەها کە تۆ هەر زمانێکی نوێ فێرە بیت ئاسانکرێ بۆ ئەوەی کە تۆ دوایە هەڵی فێربوونی زمانێکی ترەیت بە ئاسانتر فێری بۆ نوێی کەسێک ئینگلیزی بزانێت دواتر کە هەڵی فێربوونی عەرەبیە عەرەبی بۆ ئاسانترە بێت. Yeah, that's right. So how about speaking class? In here in Awat Academy there is in translation diplomas there is a speaking class. Is a speaking class helping you to speak more fluently at your work? Yeah, I think it's a great part in translation diploma course. Speaking live lessons a great part and it is useful for speaking يعني بەشێوەیەکی زۆر باش یارمەتی دەربووە بۆ ئەوەی کە تۆ بتوانی قسە بکەی لەبەرەوەی کە ئەو مامۆساش کە وانەمان پێڵێ native speaker يعني بەڵێن خۆی زمانی ئینگلیزەکەی زمانی یەکەمیەتی لەبەرەوە زۆر سوود بەخشە و هەروەها بۆ شکاندنی با بڵێن ترس و شەرم و ئەمانە لە کاتی قسەکردنا I think this is well now there are different programs for learning English. So in what ways this program does differ from the others? Yes, the difference of this program with the others are the quality of course of study and the Awat Academy staff. They are very special, I think. Also, it's a comprehensive program. We have both recorded lessons and from mobile app and live lessons with a native speaker teacher, like I say. لبرود يعني جازي أم كورسا براي ملقى كورسا كاني ترى هم لروي جنجاندني كاتوا كاتا كان بفي بجدار وكان أجنجاندريا لبرويكا زۆر کەسەیە وەکو ئێمە با بڵین کە کارمان هەیە بە ڕۆژ پێمان ناکرێت بە شەو ئەگونجێیان کۆمەڵێکاتی تایبەت بۆ بەشداروەکانی تر هەروەها لە ڕووی با بڵین ستافەکە بەڕاستی وەک گوتم ستافێکی زۆر دڵسۆز و پرۆفیشناڵن یعنی هەر کاتێک تۆ بتەوێ ئەوان لەسەر خەت و یارمەتی دەرن و هەم پێکاتی کۆرسەکەش بوونی وانتۆمانکراکەین ئەپلیکیشنەکە یارمەتی تۆی داوە کە بۆنە تۆ لە هەر شوێنێکا بیت لە هەر کوێک بیت بیخوێنیت لەناو سیارە بیت خەریکی شۆفێریکردن بیت زۆر باشە وانە تۆمانکراوەکان لەبەرەوەی کە
یعنی گرامەر خۆی بابەتێکی تەسەڕێکم تۆزێ وشدوێ بەڵام کە بەوانەی تۆمارکراوە بێت زۆر کات دەچیتەوە سەری گوێی لێ ئەگریت ئەوە یارمەتی دەرە و هەموو کاتێک تۆ لەبەردەستە بەپی مەجای خۆ توانی ڕاهێنانی تیا بکەیت. دەست خۆش کاکاکار زۆر سپاس. ئاوات ئەکادیمی گەورەترین ئەکادیمیای ئۆنلاینی کوردی، زۆرترین فێربوون لە کەمترین کاتدا.